سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش، هیوای تەندروستیەکی زۆر باشتان بۆ خوازین. کورسات تەندروستی لەگەڵتانە، ئەمڕۆش کۆمەڵێک بڕگە و بابەتی زۆر تایبەتتان بۆ باسەکەین، لەگەڵمانە بمێنەوە تا کۆتایی بەرنامە، لەبەرئەوەی بابەتی ئەمڕۆمان پەیوەندی هەیە بە زۆربەتانە و پەیوەندی هەیە بە وەرزی هاوینیشەوە. بێگومان بە تەنیا ناکرێ و بە هاوکاری ڕۆشات. ڕۆشات سڵاو لێبێ. سڵاو لێبێ ئەلەند. تەندروستی چۆنە؟ تۆ باشی؟ الحمدللە تۆ چۆنی؟ زۆر سپاست دەکەم. زۆر سپاس. سڵاو لە بینەرانی خۆشەویستی کەناڵی کورسات، بە هیوای ئەوەی ئەمڕۆش بتوانین میوانێکی ڕۆحسوک بین لە ماڵەکانتان. بەرنامەی ئەمڕۆمان زۆر تایبەتە، بەڵام پێش ئەوەی بڕۆینە لای تەوەری سەرەکیمان، پێم خۆشە باس لە هەواڵێکی زۆر گرنگ بکەین کە لە سلێمانی نەشتەرگەریەکی زۆر دەگمەن بۆ کچێکی تەمەن 20 ساڵەکان ئەنجام دراوە و بە خۆشحاڵیەوە نەشتەرگەرێکە سەرکەوتوو بووە و ئەمەلی مناڵبوون بۆ کەسەکە گەڕاوەتەوە کە بەڕاستی ئەمە هەواڵێکی زۆر دڵخۆشکەرە و لەگەڵمان بن با بڕۆینە لای ناوەڕۆکی هەواڵەکە. لە نەشتەرگەرییەکی دەگمەندا لە سلێمانی، گرێیەکی 20 سانتیمەتری لە منداڵدانی ژنێکدا دەردەهێنرێت و هیوای منداڵبوونی بۆ دەگەڕێنرێتەوە. نەشتەرگەرییەکە لە نەخۆشخانەی منداڵبوونی فێرکاری سلێمانی ئەنجامدراوە و بە سەرکەوتوویی توانرا گرێیەکی گەورە لە منداڵدانی ژنێکی تەمەن 25 ساڵ دەربهێنرێ کە قەبارەکەی دەگەشتە نزیکەی 20 سانتیمەتر. تەندروستی سلێمانی ئاماژە بەوە دەکات، ئەم نەشتەرگەرییە لەلایەن تیمێکی پسپۆرەوە ئەنجامدراوە بە سەرپەرشتیی پزیشکانی پسپۆر دکتۆر سۆما تاهیر و دکتۆر کانی فەرەیدون و بە هاوکاری تیمی بێهۆشکاری و کارمەندانی تەندروستی نەخۆشخانەکە، بەبێ ئەوەی هیچ زیانێک بەر شانە و پێکهاتەی منداڵدانی چارەخوازەکە بکەوێت. ڕۆژهات ئەمەش یەکێکی ترە لە شانازیەکانی سلێمانی و خۆشبەختانە کە ئەزانین ڕۆژ بە ڕۆژ کەرتی تەندروستی لە هەرێمی کوردستان و لە سلێمانی بەرەو پێش ئەڕوات و کۆمەڵێک نەشتەرگەری دەگمەن ئەنجام دەدرێت کە گیانی هاوڵاتیان ڕزگارەکات جا بەڕاستی ئەمە جێگەی شانازیە بۆ ئێمە. بەڵێ بە دڵنیاییەوانە ئینجا ئەلەند حەز ئەکەم بە تەواوەتی زانیاری لەسەر نەشتەرگەریەکە وەربگرین بۆ ئەوەی بینەرانیش بە تەواوەتی تێبگەن چی بوو و چۆن چارەسەرەکەی بۆ کراوە. بۆ ئەم مەبەستەش زۆر بەڕێز دکتۆر سۆما تاهیر پسپۆری نەخۆشیەکانی ژنان و منداڵبوون لەگەڵمانایە بە پەیوەندی. دکتۆرە گیان سڵاو لێبێ. سڵاوتان لێ بێ. سڵاو دکتۆرە گیان. زۆر سوپاس. دکتۆرە گیان حەزەکەم بەوە دەست پێ بکەم. ئەم حاڵەتە چی بوو و چۆن توانیتان چارەسەرەکەی بۆ بکەن؟ بەڵێ ئەمە لە ڕاستیا نەخۆشێکی 30 ساڵ بەرەو 34 ساڵە پێش چەند مانگێک بە خوێنبەربوون هاتە لای ئێمە و کە خوێنبەربوونی هەبوو سۆنەری پشکنینی سۆنەری کردووە لە پشکنینەکە پێیان وتبوو کە کوتلەیەک هەیە لە دیواری ڕەحمیە و لەواچوو حەملی هەبوو بێ و لە بارچوون ڕوویابێ، بەڵام پارچەیەک لە وێڵاشەکە و لە بەشی مناڵەکە مابەوە لە ناو مناڵانی نەخۆشەکەیان، لەبەرئەوە بە بەردەوامی خوێنبەربوونی هەبوو. ئێمە سەرەتا چارەسەری ئەوەمان بۆ کرد لە ژێر بەنج و لە ژێر پشکنینی سۆنەرە توانیمان ئەو پارچەیە بە ڕێگەی سەحب، لەبەر ئەوەی مناڵانی زۆر زۆر گەورە ببوو نەمانەتوانی بگەینە ناو مناڵانی و ئەو پارچەیە دەربێنین، توانیمان ئەو پارچەیەی کە مابۆ هی پاشماوەی مناڵەکە لای بەرین و نەزیفەکە بۆستێتەوانێ و لە دوای چەند مانگێک پلانی ئەوەمان بۆ دانا دوای پشکنینی MRI واتە ڕەنینی مغناتیسی و سۆنەری تازەمان بۆ کردەوە کە دڵنیا بووینەوە لەوەی کە ئەو کوتلەی کە هەیە گرێیەکی مناڵدانی گەورەیە کاتمان بۆ دانا و نەشتەرگەریەکەمان بۆ دانا بۆی بکەین. باشە قەبارەی ئەم گرێیە چەنێگە بوو دکتۆرە و لە حاڵەتێکا گەر چارەسەر نەکرایە ماکەکانی چی بوون؟ گرێکە نزیکی 20 سانتیم سانتیمەتر ئەبوو. ڕاستی ئەوە گرێکی زۆر زۆر گەورەیە بۆ دیواری ڕەحم و ئێمە لەم حاڵەتانەیە هەنێ جار هەیە ناچار ئەبین کە ئەم ئەو نەشتەرگەریە ئەکەین لەوانەیە تووشی خوێنبەربوون ببێ نەخۆشەکە لە کاتی نەشتەرگەریەکە، هەنێ جار پێویست ئەکات مناڵانیشی لەگەڵا لاببرێت لەبەر ئەوەی مناڵان تەحەمولی ئەو گرێ گەورەیە ناکا لەویایە و بۆشایەکی زۆر دروست دەبێ لە ناویا. بەڵام خۆشبەختانە نەشتەرگەریەکە بە شێوەیەکی ڕێک سوپاس بۆ خوا ڕۆی بەڕێوە و الحمدللە کە مناڵانی هیچ زەرەرێکی پێ نەگەیشت. بەڵام لە بوونی گرێیەکی وا گەورەیە هەنێ جار زۆر جار نەک هەنێ جاریش بەڕاستی ئەگەر دووگیانی دروست ببێت لە بارچوون دروست ئەبێت لەبەر ئەوەی ئەو گرێ گەورەیە ڕێ نایەت کە کۆرپەلەکە لە ناو مناڵانی نەخۆشەکەیا بچەسپێ و بمێنێتەوە. بەڵێ دکتۆرە، بەپێی ئامارەکان ئەم جۆرە گرێیانە و ئەم جۆرە حاڵەتانە. لە کوردستانا زۆرە یاخود دەگمەن ڕوو ئەیات؟ خۆی گرێی مناڵدان زۆر دەگمەن نییە و زۆر خانم هەیەتی، بەڵام ئەگەر قەبارەکەی بچکۆلە بێ و ئێمە پشکنینی سۆنەری بۆکەین و متابعی ئەکەین ئەگەر بەرەو گەورە بوون نەڕوا جار هەیە هەر نەشتەرگەریشی پێویست نابێت، بەڵام قەبارەی لەم جۆرە تۆزێک دەگمەنە، زۆر کەم ئەیبینین بەم شێوەیە بگاتە 20 سانتیم و نەخۆشەکە هەستی پێ نەکات، چونکە ئەم قەبارەی ئەونە گەورە بوو ئەگەر نەخۆشەکە پاڵ ئەکەوت هەستت ئەکرد کە دووگیان و یعنی دووگیانیەکەشی لە هەفتەکانی کۆتایی هەیە بۆ شێوەیە گەورە بوو. لەبەرەوە تۆزێک دەگمەنە بگاتە ئەو قەبارەیە، لەبەرەوەی ئەگەر زۆربەی نەخۆشەکانی ئێمە خانمەکانی ئێمە پشکنین ئەکەن پێشوەختە بۆ تەندروستی خۆیان، لەبەرەوە ئەگەر گرێکیانە بێ پێشتر پێی ئەزانن و ئەگەنە چارەسەر، لەبەرەوە تۆزێک دەگمەنە بگاتە ئەو قەبارەیە. زۆر باشە دکتۆر، لە ئێستایا دۆخی چارەخوازەکە چۆنە و ئەگەری هەیە کە بۆ لەمەودوا بتوانێت منداڵی ببێ؟ لە ئێستا دۆخی زۆر باشە و تقریبا شتەکانی بەرەو باشتریش ئەڕوا، بەڵێ ئیشەڵا. زۆر با بڵێین یەک دومانی دیتر، چونکە مناڵانیشی پێویستی بەوەیە بچێتەوە شوێنی خۆی لەبەرەوەی قەبارەیەکی گەورەی تیا بووە. بەڵێ ئەگەری زۆرە دووگیان ببێ لەبەرەوەی گرێکە بەس لە دیواری مناڵانە بوو نەچوو بۆ ناو بۆشی مناڵانەوە و مناڵانیشی سەلامەتە و هیچ زیانێکی پێ نەگەیشتووە و ئەم نەشتەرگەریەش بە تیمێکی پزیشکی کراوە لە نەخۆشخانەی مناڵبوون، من و دکتۆرەکانی کە ئەویش دکتۆری پزیشکی پسپۆڕی ژنان و مناڵبوونە کردومانە و بەڕاستی نەشتەرگەریەکی تۆزێک قورس بوو لەبەر ئەوەی زۆر دەمێک بوو ئەم گرێی هەبوو و ڕەگی داکوتی بوو، تۆزێک زەحمەت بوو لە شوێنێکی بچووک کە ئێمە یکەینەوە لە سکی نەخۆشەکە گرێکی لەو گەورەیە دەربێنی بەو شێوەیە بۆ قەبارەیە دەربێنی، بەس الحمدلله کە بەسەرکەوتوویی نەجاتی بوو. زۆر باشە، زۆر سپاس بۆ تۆ دکتۆرە سۆما تایر، زۆر سپاس بۆ دکتۆر کانی فەرەیدونیش، بۆ هەموو تیمی پزیشکی بەڕێزتان کە توانیوتانە ئەم نەشتەرگەری ئەنجام بدەن، هەر هیوای سەرکەوتنتان بۆ خوازین، زۆر سپاس کە لەگەڵمانا بوون. زۆر سپاس دکتۆرە. سپاس بۆ ئێوەش. بژین زۆر دەستان خۆش بێ سپاس. جا ڕۆژهات ئەزانین کە ئیتر خۆشبەختانە کەرتی تەندروستی باش پێشکەوتووە و ئەمە مایەی دڵخۆشیە بۆ هەموو هاوڵاتیان. جا وردە وردە با بچینە لای بڕگە و بابەتەکانی داهاتوومان. زۆر باشە. جا هەواڵێکی ترمان هەیە خۆشەویستان، ئەمڕۆ وتمان باس لە کۆمەڵێک حاڵەت ئەکەین کە پەیوەندی بە وەرزی هاوین و بە گەرماوە هەیە بەزۆری ئەچینە ناو ناوەڕۆکی ئەوەی کە هۆکار چیە بۆنی ناخۆشی جەستە لە هەندێک کەسا زۆرە، هۆکار چیە کە جیاوازی هەیە لە نێوان بۆنی جەستە لە ناوچەیەکی جەستە بۆ ناوچەیەکی تر. پێش ئەوەی بێگومان بچینە لای ناوەڕۆکی بابەتەکە کۆمەڵێ هەواڵمان ئامادەیە. هەواڵی یەکەمان باس لە وشک بوونەوەی جەستە ئەکەین، باسی کەم خواردنەوەی ئاو ئەکەین، بۆ زانیاری زیاتر ئەچینە لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی زانکۆی جۆن مۆریس لە لیڤەرپوڵ ئاشکرای دەکات، کەمخواردنەوەی ئاو و وشکبوونەوەی جەستە مەترسی سەرهەڵدانی فشاری دەروونی زیاد دەکەن. لە دەرەنجامی توێژینەوەکەدا زانایان بۆیان دەرکەوتووە، ئەو کەسانەی ڕۆژانە کەمتر لە یەک point 5 لیتر ئاو و شلەمەنییەکانی دیکە دەخۆنەوە، ڕێژەی هۆرمۆنی سترێس واتە کۆرتیزۆڵ لە جەستەیاندا بە شێوەیەکی بەرچاو بەرز دەبێتەوە. دکتۆر نەیل واڵش، سەرپەرشتیاری تیمی توێژینەوەکە دەڵێت، کۆرتیزۆڵ هۆرمۆنی سەرەکی پەیوەست بە فشارە دەروونییەکانە لە جەستەدا. بەرزبوونەوەی ئەم هۆرمۆنە مەترسی تووشبوون بە نەخۆشییەکانی دڵ و شەکرە و چەندین نەخۆشی دیکەش زیاد دەکات. بەڵێ و هەر لە توێژینەوەکەدا پسپۆران ئاماژە بەوە دەکەن کاتێک ڕێژەی ئاو لە جەستەدا کەم دەبێتەوە، جەستە بۆ قەرەبووکردنەوەی حاڵەتەکە ڕێژەی دروستکردنی هۆرمۆنێک بە ناوی ڤازۆپرێسینەوە زیاد دەکات. هەرچەندە ئەم هۆرمۆنە یارمەتی پاراستن و مانەوەی ئاو دەدات لە جەستەدا، بەڵام لە هەمان کاتدا دەکرێ هۆکارێک بێ بۆ زیاتر دەردانی هۆرمۆنی کۆرتیزۆڵ و پزیشکان جەخت لەوە دەکەنەوە پێویستە خانمان ڕۆژانە نزیکەی دوو لیتر و پیاوان نزیکەی دوو لیتر و نیو لە ئاو و شلەمەنیەکانی دیکە بخۆنەوە بە مەرجێک ئەگەر پسپۆڕەکان ڕێنمایی دیکەیان بە چارەخوازەکە نەدابێت. ئەوان دەڵێن گۆڕانکارییە وەرزییەکان و بەرزبوونەوەی پلەی گەرما هۆکارن بۆ ڕەخساندنی ژینگەیەکی گونجاو و لەبار بۆ وشکبوونەوەی جەستە. ئەگەر بێت و بڕی پێویست ئاو نەخورێتەوە، هێشتنەوەی بوتڵێک ئاو ڕۆژانە بە بەردەوامی لە نزیک خۆت کلیلی پاراستنی جەستەیە لە کۆمەڵێک گرفتی تەندروستی گشتی و دەروونی. زۆر باشە ئەلەند پێم بڵێ ئەم هەموو دەبە ئاوە چیە لێرە هێناوتە؟ باشە ئەمڕۆ پێتان ئەڵین کە کەسێکی ئاسایی لەگەڵ کەسێک کە وەرزشوان بێ یاخود لە وەرزی هاوینە ڕاهێنانی زۆر بکە وەرزشی زۆر بکە چەنێ ئاو لە دەسێن زۆر باشە ڕۆژ هاتووە گەزانین کە هەر دەبەیەک لەمانە بە نزیکەیی یەک لیتر و نیو ئاوی تیایە. واتە بە نموونە ئەگەر سەیری ئەم دوو دەبەیە کەین ئەمە سێ لیتر ئاوەکە. ئەمە بە نزیکەیی ڕێژەی ئەو ئاوەیە کە کەسێکی ئاسایی لە ڕۆژێکا لە دەستی ئەیا نزیکی سێ لیتر دوو لیتر و نیو بۆ سێ لیترەکە. زۆر باشە. ئەمەی کە لێرەشە هەمانە چوار دەبەی ئاوە کە شەش لیترەکە. توێژینەوەکان ئەڵێن ڕۆژهات ئەو کەسانەی کە زۆر وەرزشەکەن یاخود وەرزشی چڕ و پڕەکەن ئەگەری هەیە لە ڕۆژێکا نزیکەی شەش بۆ هەشت لیتر لەوانەیە حاڵەت ئەگاتە 10 لیتر. واتە بەلایەنی کەمەوە ئەوەنە ئاو لەدەست دێن، کە ئەمانەش بەڕاستی ڕێژەیەکی زۆرە، بیری لێ بکەرەوە کەسێک ئەوەندە ئاو لەدەست بات و ئەگەر بێت و قەرەبووی نەکاتەوە چی ڕۆیە؟ من توێژینەوەیەکم خوێندەوانێ لەسەر کۆمەڵێک وەرزشکار کرابوو باس لەوە ئەکا کاتێک کە یاری ئەکەن تەبعەن توندی یاریەکە دەور ئەبینێ لە لە دەزانی ئەم شلەمەنیە بەڵام ئەڵێ بەلایەنی کەمەوە لە یەک کاتژمێری یاریکردنیانە دوو لیتر ئاو لە دەست دێن بەڕاستی دوو لیتر ئاو بۆ یەک کاتژمێر یاریکردن زۆر زۆرە بۆیە ئامۆژگاری وەرزشوانان دەکرێت کە ڕێژەیەکی زیاتر ئاو بخۆنەوە لە کەسێکی ئاسایی و ئەگەر ڕێژەکەش بە دیاریکراوی باس بکەین بەلایەنی کەمەوانە ئەبێ سەروو 6 لیتر باشتر وایە تا 10 لیتر ئەم ڕێژەی ئاوە وەربگیرێ اینجا ئەگەر باس لە ماکەکانی کەمبوونەوەی ئەم ئاوە لە جەستەیا بکەین لە وەرزشوانان بە تایبەتیدا ئەلەند چونکە ئێمە کێشەکەمان لەگەڵەوەیە کە وەرزشوان ئاوێکی زۆر لە دەستایەت و کەمتری ژەخاتەوە شوێنی پێش هەموو شتێک تێکچوونی باڵانسی پۆتاسیۆم و سۆدیۆمە ئەلکترۆلایتەکان کە ئەمە گرنگترین شتە لە جەستەیا ڕاستە تۆ ئاو ئەخۆیتەوانێ بۆ ئەوەی شلەمەنی پڕکەیتەوە بەڵام لەگەڵیا پێویستی بەوەیەکە سۆدیۆم و پۆتاسیۆمەکەش باڵانس بکەینەوانێ. ئینجا ئەگەر باس لە حاڵەتی وشکبوونەوە بکەین لەوانەیە وشکبوونەوە لە کەسێکی ئاساییدا تا ڕادەیەک بتوانرێت کۆنترۆڵ بکرێت بەڵام کە یەتە سەر وەرزشوانێک ئەلەند پێویستەکە بە زووترین کات ئەم وشکبوونەوەی بۆ چارەسەر بکرێت چونکە توانای وەرزشکردنەکەی یاخود توانای جەستەیی لاواز ئەکا ئەم وشکبوونەوەیە جگە لەوەش وەرزشوان زیاتر تووشی پێکان ئەبێت. ئەگەر بێت و تووشی وشک بوونەوە بووبێ ئەم وەرزشوانە ئەوە لەو حاڵەتە پێکانەکەشی درەنگتر چاکەبێتەوە بەڵێ لەبەرئەوە ئەمانە جگە لەوەی کە چەندین کاریگەری لاوەکی ترمان هەیە لەسەر پێست و هەروە لەسەر تەندروستی جەستەمان بەگشتی سەرئێشەیەکی زۆر و وشکبوونەوەی ناودەم ئەمان هەمووی کاریگەری لاوەکی خراپی وشکبوونەوەن. زۆر ڕاستە ئەوەی کە باست کرد زۆر زۆر گرنگە جا ڕۆژهات یەکێکی تر لە حاڵەتە زۆر زۆر گرنگەکان کە پێویستە هاوڵاتیان بزانن ئەویش تەندروستی مێشکە وەک زانین کە مێشک پێویستی بە ئۆکسجینە مێشک پێویستی بە وزەیە خانەکانی مێشک ئەو جۆرە خانانە لە جەستەیە کە هەمیشەیین واتە گەر خانەیەکی مێشک بمرێت ئەو خانەیە دروست نابێتەوە بەڵکو خانەکانی تر هەوڵەدەن کە فرمانی ئەویش بەجێ بێنن ئەمەش بێگومان ڕاستە ئەکرێت قەرەبووی بکەنەوە بەڵام هەر نابێتەوە بە خانە بنچینەیەکە جا بۆیە ئەو کەسانەی کە کەم ئام ئاوە خۆن تووشی وشکبوونەوە بن یەکێک لە گەورەترین ماکەکانی ئەوەیە کە خانەکانی مێشکیان لەناوەچێ ئەمەش بە تایبەتی ئەتوانین بڵێین لە منداڵان و هەروەها گەورە ساڵان وەک ئەزانین کە مناڵان لە قۆناغی گەشەیان و گەورە ساڵانیش قۆناغێکی هەستیارە ئەم دوو قۆناغەن ئەگەر تووشی وشکبوونەوەی جەستە ببن ئەوا ماکێکی زۆریان لەسەر ئەکەوێ بەداخەوە. زۆر باشە ئینجا بڕۆینە لای هەواڵێکی تر هەواڵێکی ترمان هەیە باس لە کەش و هەوا کات باشە جا کەش و هەوا تا ڕادەیەکیش پەیوەندی بە بڕگەکەی ئەمڕۆمانەوە هەیە کە لەگەڵ میوانە بەڕێزەکەمانە باسی لێواکەین لەگەڵ مانابن با بڕێنە لای ناوەڕۆکی هەواڵەکە. پێداچوونەوەیەکی وردی زانایانی زانکۆی کۆڵۆمبیا مەترسییەکی نوێی کاریگەریی گۆڕانکارییەکانی کەشوهەوا و وەرزی هاوین لەسەر جەستە و پێست ئاشکرا دەکات. شارەزایان ئاماژە بەوە دەکەن، لەناو خەڵکیدا هەمیشە باو بووە کە بەرکەوتن بە تیشکی خۆری بەهێز بۆ ماوەی زۆر مەترسی سەرهەڵدانی نەخۆشیەکانی پێست زیاد دەکات، بەڵام لە توێژینەوەیەکدا ئێمە بۆمان دەرکەوتووە کە مەترسییەکە تەنها بەرکەوتن بە تیشکی خۆر نییە، بەڵکو تێکەڵەی بەرکەوتن بە تیشکی خۆر و بەرزبوونەوەی پلەی گەرما تەنانەت ئەگەر کەسەکە تیشکی خۆری ڕاستەوخۆشی بەرنەکەوتبێت، دوو فاکتەری گەورە و مەترسیدارن بۆ تەندروستی پێست. لەبارەی کاریگەرییەکانی تیشکی خۆر و بەرزبوونەوەی گەرما پسپۆڕان ئاماژە بەوە دەکەن، بەرکەوتنی زۆری پێویست بە تیشکی خۆر و بەرزبوونەوەی پلەی گەرما مەترسی تووشبوون بە شێرپەنجەی پێست زیاد دەکات. ئەوان دەڵێن زۆربەی زۆربەی جارەکان کاتێک تیشکی خۆر زیان بە خانەکانی پێست دەگەیەنێت، ئەم خانانە لە کاتی ئاساییدا لەلایەن میکانیزم و فرمانی ئاسایی جەستەوە فڕێدەدرێن، بەڵام بەرزبوونەوەی پلەی گەرما ڕێگرە لە فڕێدانی ئەم خانە زیانپێگەیشتووانە و لە ئەنجامدا ژینگەیەکی لەبار دەڕەخسێت بۆ خانە شێرپەنجەیەکان. و پسپۆرانی نەخۆشیەکانی پێست پێشبینی دەکەن تا ساڵی 2050 حاڵەتەکانی توشبوون بە نەخۆشیەکانی پێست بە ڕێژەی لە سای 11 بەرز بێتەوە، هۆکاری ئەمەش دەگەڕێنینەوە بۆ گۆڕانکارییەکانی کەش و هەوا، لە پێناو خۆپاراستن لەم حاڵەتانەش پێویستە چارەخوازان بە تەواوی هۆشیار بن لەسەر کاریگەری و زیانەکانی پلەی گەرمای بەرز و تیشکی خۆری بەهێز و خۆپاراستن لێیان، لە کاتی دەرکەوتن و بوونی هەر نیشانەیەکیش لەسەر پێست پێویستە ڕاستەوخۆ سەردانی پسپۆری تایبەت بکەن بۆ ڕێگریکردن لە هەر ئەگەرێکی نەخوازراو. زۆر باشە ئینجا لە هەواڵەکەیا باسمان لە کەش و هەوا کرد بۆیە پەیوەندیم کەش و هەوام بە بڕگەکەی ئەمڕۆمانەوە بەستەوە لە بڕگەی ئەمڕۆیا باس لە ئارەقکردنەوەکەین ئەلەند جالا لەم کەش و هەوا گەرمەی ئێستەشا ڕێژەی ئارەقکردنەوە زۆر زیادی کردووە و پێمان خۆشە چەند هۆشیاریەک بین بە خەڵک لەسەر ئارەقکردنەوە اینجا باسیشمان لە نەخۆشیەکانی شێرپەنجە کرد لە هەواڵەکەیە بە دڵنیاییەوە ئەم گەرمایە و تیشکی خۆر کاریگەریەکی یەکجار زۆری هەیە لەسەر نەخۆشیەکانی پێست بەتایبەت شێرپەنجە بۆیە ڕێنمایی ئێمە بۆ هاوڵاتیان ئەوەیە کە بەردەوام دژەخۆر بەکاربێنن لە کاتی چوونە دەرەوەکانیانە و تا غەڵەتێک کە کەس هەیە یعنی ها هەستی پێ ناکات ئەلەند ئەوەیە کە دژەخۆرە بە دوو ساعت جارێ تازە بکرێتەوانێ بۆیە کەسەکەی ئەڵێ سوودم لێ نەبینیوە پەڵەم بۆ دروست بەیان خوا نەخواستە تووشی شێرپەنجەی پێست بووە هۆکارەکەی گەڕێتەوە بۆ ئەوەی کە دوو کاتژمێر جارەکە تۆ دژەخۆرەکەت تازە نەکردووەتەوانێ نەک تەنها بەکارهێنانی دژەخۆر ئەلەند بەڵکو پاراستن بە شێوەیەکی گشتی یانی هەتا ئەتوانی مەڕۆ بەر هەتاو لەوانەیە لە لای زۆرێک عەیبە بێ بەڵام بەکارهێنانی چەتر لە کاتی هەتاوە زۆر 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 ئاسایە زەڕورە بەڵێ. بێگومان زۆر ڕاستە ئەمە دوو زانیاری زۆر گرنگ بوو کەواتە پێویستە ئەو کەسەی کە دژەخۆریش بەکارێنێ دوو کاتژمێر جارێ دوو سەعات بەڵێ. جارێ تازەی بکاتەوە بۆی کە کاریگەریەکەی بمێنێ و لەگەڵ ئەوەشا چەتر زۆر ئاسایە ئێمە زیاتر لە وەرزی باران و لە سەرمایە بەکارێنین بەڵام زۆر ئاسایی ئەگەر تۆ لە شوێنێک بووی گەرماکە زۆر بوو تیشکی خۆر ڕاستە خۆ لەیاد ئاسایە کە چەترێک بەکاربێنی تەنها خۆتی پێپارێزی و هیچ شتێکی تر نییە بە دڵنیاییەوە جا بڕگەیەکی زۆر تایبەتمان هەیە کە هەر لەسەر کەش و هەواکەیە بۆ ئەم کەش و هەوا گەرمەی ئێستا چۆن بتوانین جەستەمان بپارێزین لە ئارەقکردنەوەی زۆر سەرەتا پێویستە بزانین ئارەق چییە و چۆن لە جەستەوە دروست ئەبێ ئارەق جا ئەلەند ئەگەر ڕێگەم پێ بەی ئەمەوێ کورتەیەکی بچووک لەسەر ئارەقکردنەوە باس بکەم ئارەق خۆی لەوانەیە بەلای خەڵکەوە سەیر بێ بەڵام ئارەق خۆی بۆنی نییە. کاتێک ئەم ئارەقە دەرئەدرێت ویەتە سەر پێست کۆمەڵێک بەکتریای سوودبەخش لەسەر پێستی هەموو کەسێک هەیە کارلێک ئەکەن و لە ئەنجامیشدا بۆنی ناخۆش دروست ئەکەن بەڵام ئەم بۆنە بۆچی لە هەنێ شوێنی جەستەمانا زۆرە و لە هەنێ شوێنی جەستەمانا بۆنێکی ئاساییە یاخود هەر بۆنی نییە لەبری ئێمە دوو جۆر ئارەقە ڕژێنمان هەیە جۆرێکیان کە بە هەموو جەستەیە بڵاو بۆتەوانێ ناوە زانستەکەی eccrine ە ئەم جۆرەیان بۆنێکی زۆری نییە زیاتر توانین بڵین ئاو خوێە اینجا ئەگەر بینە سەر جۆری دووەمیان کە apocrine ە apocrine ئەکەوێتە شوێنە هەستیارەکانەوانە ئەکەوێتە ژێرباڵەوانە و ڕێژەیەکی کەمیشی لە بنی پێکانمانە هەیە بۆیە ئەبینین ئەم شوێنانە زۆرترین ڕێژەی ئارەقیان هەیە و لەگەڵیشا بۆنی ئارەقەکەی ناخۆشە لەبری هەر خۆشیان ئەکەونە شوێنێکی جەستەوە کە ئەتوانم بڵێم شەی زۆرە و گەرمایەکی زۆرە و کەمترین هەواشی بەر ئەکەوێت بۆیە بینین ینی ئارەقکردنەوە لەو شوێنانەیە بۆنی ناخۆشە زیاترە لە چاو شوێنەکانی تری جەستەمانە. جەستەمە ڕوونکردنەوەیەکی زۆر جوان بوو جا ڕۆژهات گرافیکێکیشمان ئامادەیە با ئەگەر هاوکارانم یارمەتیمان بدەن بچینە لای گرافیکەکە لە گرافیکەکەیا بۆتان ڕوونەکەینەوە کە هەم هۆکاری دروستبوونی بۆنی ناخۆشی جەستە چییە و هەم ئەم نەخۆشیانە چین کە واکەن ئەم بۆنە زیاد بکات ئەگەر هاوکارانم یارمەتیمان بن ڕۆژهات باسێکی گرافیکەکەمان بکەین کە بەپێی ئەوەی کە ئێمە ئامادەمان کردووە وەک خۆت باسێ کرد کۆمەڵێک هۆکار هەیە یاخود کۆمەڵە نەخۆشی هەیە کە واکەن بۆنی جەستە ناخۆشتر بێ لەو نەخۆشیانە نەخۆشی شەکرە نەخۆشی شەکرە ڕۆژات توێژەران ئەڵێن کە ئەو کەسانی کە شەکرەیان کۆنتڕۆڵ نییە ئەوە جەستەیان ناتوانێت ئەم شەکرە بەکار بێنێ بۆ بەرهەمێنانی وزە بەڵکو بە کۆمەڵێک میکانیزم و بە کۆمەڵێک ڕێکاری مێتابۆلیزمی جەستە مادەیەکی تر بەرهەمێ کە پێوترێ کیتۆن ئەم کیتۆنە. وا ئەکات کە کاتێ کەسەکە ئارەق بکاتەوە بۆنێکی ناخۆش دروست بکات کە ئەمەش لەو کەسانەیا زۆر دیارە کە ڕێژەی شەکرەیان زۆر زۆر بەرز بێت. بەڵێ. لە لای ترەوە نەخۆشیەکانی جگەرمان هەیە، نەخۆشیەکانی جگەر ئێمە ئەزانین کە جگەر ئەو ئەندامەیە کە ڕۆڵی ئەوە بینێت ژەهرەکانی جەسە لە ناو بات وەکو فلتەرێک کارەکات بەڵام ئەگەر کەسێک نەخۆشی جگەری هەبێ ئەو مادە ژەهرانە بێگومان دەرناکرێن، ناتوانێت جگەر تێکیان بشکێنێت و بکرێنە دەرەوە. ئەمانە ئەگوازرێنەوە بۆ ناو خوێن، دواتریش لە ڕێگەی خوێنەوە ئەگوازرێنەوە بۆ ناو ئارەق و بۆ سەر ڕووی پێست. بۆ خۆشەوتێ بێگومان بەکتریاکانی سەر ڕووی پێستمان کارلێک ئەکەن لەگەڵ ئەو مادانە و بۆنێکی ناخۆش دروست ئەبێ. ڕاستە ئینجا بۆیە خەڵک نەترسێ ئەو بەکتریانەی کە لەسەر پێستی ئێمە هەیە بەڕاستی زیانبەخش نین، بەکتریای سوودبەخشن و جەستەمان پێویستی بەو جۆرە بەکتریایە هەیە کە نەک تەنها لە پێستمانا تەنانەت لە کۆئەندامی هەرسیشمانا هەیە لە ڕیخۆڵە لە گەدەیا لەبەرئەوە جۆرە بەکتریایەکی ئاساییە. بەڵێ بێگومان زۆر ئاساییە. ئێمە لە بڕگەیەکەما هیچمان نەماوە ڕۆژهات وردە وردە چینە لای وچان دوای وچانەکە میوانێکی پسپۆڕی تایبەتمان لەگەڵا بێت ئەوەی کە لەسەر بابەتی بۆنی جەستە و لەسەر ئارەقکردنەوە هەیە هەمووی بە ورد و درشتی بۆ ئێوە ئەخەینە ڕوو لەگەڵمانا بمێنەوە. دووبارە سڵاوتان لێبێ لە بڕگەیەکی نوێ گەڕاینەوە لاتان لەم بڕگەیەشدا باس لە هۆکارەکانی ئارەقکردنەوە و چارەسەرکردنیان ئەکەین بۆ ئەم مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆرە هاوژین ئەزیز پسپۆری نەخۆشیەکانی پێست و جوانکاری و لێزەرمان کردو دکتۆرە بەخێر بێی. زۆر سپاس. تەندروستی چۆنە؟ الحمدللە ئێوە باش. زۆر سپاس سەر باش بی. دکتۆرە حەزەکەم سەرەتا بەوە دەست پێ بکەم ئارەق چییە؟ یعنی کەسێک بۆ ئارەق ئەکاتەوە بە تایبەت لە وەرزی هاوینا کە زیاد دەکات؟ خۆی عەرەقکردنەوە بۆ ڕێکخستنی پلەی گەرمی لەشە لە ڕژێنەکە عەرەقە ڕژێنەکانەوە لە جیسما دەرەیرێ و دوو جۆرمان هەیە eccrine و apocrine gland ەکانە. Apocrine ەکان لە چەند شوێنێکی با بڵێن لە شوێنە هەستیارەکانە زیاتر بوونیان هەیە و تەبعەن لەبەرەوەی لە هاوینە جەو گەرمترە بۆی کە لەش خۆی فێنکاتەوە عارەقکردنەوە زیاترە بێ. کاتە میکانیزمێکی تەندروستە جەستە ئەبێ ئەنجامی بات. بۆ ڕێکخستنی پلەی گەرمی لەش عارەقکردنەوە لە زستان و لە هاوینە ئەعتیادیە. باشە دکتۆرە وەک ئەزانین کە ئارەقکردنەوە لە کەسێکەوە بۆ کەسێکی کە جیاوازە هەیە ئارەق زۆرتر ئەکات و هەیە کەمتر و هەیە بۆنی ئارەقەکەی ناخۆشە هەیە بۆنی ئارەقی ئاسایی ترێکە جا هۆکاری ئەم جیاوازیانە چین؟ خۆی زۆر و کەمی عارەقەکە و بۆنەکەش زۆر جار بۆ ماوەیی دەوری هەیە یانی ئەو کەسانەی کە عارەقەکەنەوە هەر بۆ ماوەیی عارەقکردنەوەیان زیاترە و بێجگە لەوە جۆرە بەکتریایەکی سوودبەخشمان هەیە ئێمە لەسەر پێستمان بە ئەعتیادی هەیە هەنێ کەسێ ئەو بەکتریایان زیاترە یانی لە لەشیانە و هۆکاری بۆنە ناخۆشەکەی عارەقەکە ئەم بەکتریایە کە ئەو چەوری و پرۆتینانەی کە لە عارەقە ڕژێنەکانەوە لە apocrine ەکان بە تایبەتی دەرەیرێ ئەم بەکتریایە تێکی ئەشکێنێ لەگەڵ تێکشکانی چینی دەرەوەی پێست کە کیراتینەکەیە ئەبێتە هۆکاری ئەو بۆنە ناخۆشە لەبەرئەوەیە یەعنی خۆی عارەق بۆنی نیە ئەم بەکتریا دروستیەکا و هەنێ کەس هەر عارەقەکەی بۆنی نیە لەبەرئەوەی ئەم بەکتریای کەمترە ئەو عەمەلیەی گۆڕانکاریە لەگەڵ بەکتریاکە دروست نابێ بۆیە بۆنێکی وا ناخۆشی نیە بێزارکەر بێ. زۆر باشە دکتۆرە خۆراک کاریگەری هەیە لەسەر ئارەق کردنەوە جۆری ئەو خۆراکەی ئەیخۆین؟ بەڵێ بەڵێ بەعزێ خۆراکمان هەیە وەکو سەلفەریان زۆرە بڵێین سیر و پیاز و کەلەرم و برۆکۆلی قەرنابی دەمانە سەلفەریان زۆرە کە ئەخورێت ئەو سەلفەرە بێتە هۆی بۆنێکی ینی زیاتر. کەواتە ئەتوانین بڵێین بە تایبەتی مادەی سەلفەر لە هەچ خۆراکێکا هەبوو ئەگەری هەیە ئەم بۆنە ناخۆشە بۆنەکە زیاترەکە جاری وا هەیە هەنێ خۆراکە کە ئەبێتە هۆی زیابوونی عارەقکردنەوە وەکو بڵێین بەهاراتەکان تونی و ئەوانە خواردنەوە کحولیەکان ئەمانە زیاتر عارەق ئەکات و کەسێکش کە خۆی قابیلی هەیە و بەکتریایەکی زۆرتری هەیە گۆڕانکارێک کە دروست کا بۆنە ناخۆشەکە زیاترە لەو کەسانە کە ئەم خواردنە ئەخۆن. دکتۆرە وەکو حاڵەتی نەخۆشی ئایا ئەکرێت ئارەقکردنەوە یاخود بۆنی زۆری ناخۆشی جەستە نیشانەیەک بێ بۆ نەخۆشیەک؟ بەڵێ بە دڵنیاییەوە خۆی عارەقکردنەوەی زۆر جاری وا هەیە ئەگەر کەسەکە خۆی لە پێشەوە هیچ بڵێن بەو شێوە عارەقی نەکردووە لەوانەیە ئاماژە بێ بۆ هەندێ نەخۆشی ئەوەی کە لە لای خۆشمان زۆر باوە زۆر دەردانی ڕژێنی دەرەقیە بڵێن hyperthyroidism ی پێڵێن ڕژێنەکە چالاکە بێ هۆرمۆنی ثایرۆکسین زیاتر دەرەکەت ئەیبینیت یەکێ لە نیشانەکانی زیاددانی عارەقە بە شێوەیەکی گشتی لە هەموو جسمە کە ئەینێری بۆ فەحسەکە سەیرەکەی TSH ەکەی بەرزە ئەمە وەکو با بڵێ نیشانەیەکە بۆ ئەم نەخۆشیە جاری وایە بۆنی ناخۆشی هەموو لەش لەو کەسانەی کە شەکرەیان هەیە بۆنێکی وەکو ئەسیتۆن کاتێک کە شەکرەکەیان زۆر بەرزە. لە پڕا بەرزەبێتەوە کۆنترۆڵ نییە ئەگەنا حاڵەتی diabetic ketoacidosis ئەو بۆنە ناخۆشەیان تیا دروست دەبێ. ئەمانە هەمووی نیشانەیە بۆوەی کە حاڵەتەکەی خراپتر بووە. هەندێ جار بۆنێکی وەکو ئەمۆنیا یان بۆنی پاکەرەوەکان لەو کەسانەی کە نەخۆشیە درێژخایەنەکانی گورچیلەیان جگەریان هەیە هۆکارە بۆ ئەو بۆنە. جاری واشە هەندێ حاڵەتی نەخۆشی سەر پێست کەڕوو بڵێین هەوکردنی کەڕووی بێ یان بەکتیری بێ لەوانەیە هۆکار بێ بۆنێکی وەکو ماسی لە سەرەکی لە هەندێک بەتابەتی قاچی ئەو کەسە هەست پێەکەی کە فەحس و شتی بۆکەی سەرەکەی هەوکردنێک هەیە لەو شوێنە. دکتۆرە خۆشتن تا چەندێک کاریگەری لەسەر نەهێشتنی ئەم بۆنە ناخۆشانە هەیە و ئایا بەکارهێنانی لیفکە بە شێوەیەکی توند لە کاتی خۆشتنەکەیا هیچ بۆنەکە کەمەکاتەوە؟ خۆی تەبعەن پاکوتەمیزی بە هەموو نەوعێ کاریگەری هەیە کە کەسەکە یەکەم عارەقەکە لە جیسمی لا ئەبا کاتێک کە عارەق نەبوو ئەو ژینگەیە لەبار نییە بۆ گەشەکردنی بەکتریاکە و گۆڕانکاریەکان کە باسمان کرد بۆ دروستبوونی بۆنە ناخۆشەکە بەس ئەوەی کە گرنگە لە خۆشتنەکە بەکارهێنانی ئەو پاکەرەوانەیە کە دژە بەکتریان بە تایبەتی بڵێن benzoyl peroxide کە توانی بە بەردەوامی بەکاری بێنی بەکارهێنانی ئەوانە و لەگەڵ خۆشتنەکە لێکردنەوەی مووەکان زەرورە چونکە تۆ هەر دیسانە و ژینگەیەکی لەبار دروستەکەی بە تایبەتی لە شوێنە هەستیارەکانە لەگەڵ مووەکە apocrine gland ەکان وجودیان هەیە. وا کا کە عارەق کردنەوەکە کەمتر بێ و دکتۆرە باست لە پاکەرەوەی جەستە کرد زۆر جار ئێمە پاکەرەوەی جەستە هەیە جێڵە زۆر بە قورسی لە پێستمان لێ ئەبێتەوان و زۆر کەسیش لێ لیفکە بەکار ناهێنێ لە کاتی خۆشتنەکە بەس بەدەست ئەیکات ئەتوانم بڵێم بە تەواوەتی نابێ بە کەف پاکەرەوەکە ئایا پاشماوەی ئەم پاکەرەوانە ئەگەری هەیە دووبارە ببێتە هۆی بۆنی ناخۆش لە جیاتی ئەوەی بۆنێکی خۆش باتێ؟ خۆی پاکەرەوەکان ئەوانەی کە بڵین وەکو شامپۆن زۆر لێ نابێتەوە ئەوانە ئێمە اعتماد ناکەنێ سەرەوەی کە کەفەکایان ناکا کەمێتێکی کەمیش ئیشی خۆیەکات و باشترە لێ بکرێتەوانە زورویان بۆنی ناخۆش دروست ناکەن هەر وا دروستکراوە عادەتەن زوربەیان بۆنێکی خۆشیشیان هەیە و نابێتەوەی کە بۆنەکە ناخۆشتر بکە و فکرەی ئەوەی کە لفکە بەکار بێنین ئێمە وتمان تێکشکانی ئەو کیراتینەی کە لە تەبەقەی ئەخیری پێستە لەلایەن بەکتریاکەوە دیسانەوە هۆکارە بۆ دروستبوونی بۆنە ناخۆشەکە ئەتوانین بڵێن لفکەکە بەکاربێنین بۆ شۆنە هەستیارەکان و لەگەڵیشا دوای خۆشتن هەندێ جارە توانین هەندێ مادە هەیە کە peeling ێکی کەمەکە وەکو salicylic acid یان glycolic acid لە بەعزێ لە product ەکانە هەیە ئەتوانین بە وریاییەوە بەکار بهێنرێ بۆ ژێر باڵەکە بۆی ئەو پرۆسەیەش کەم بکاتەوە و دیسانەوە یارمەتیدەرە بۆ کۆنترۆڵکردنی عارەقەکە. دەست خۆش دکتۆر ئاماژە بە خاڵێکی زۆر جوانیە ئێمە هەنێک کەسمان هەیە ئەو کێشەیان هەیە کە ڕەنگە زۆریش خۆی بشوا ڕەنگە ڕۆژانەش خۆی بشوا لە وەرزی هاوینە بەڵام هێشتا ئەڵێ هەستەکەم هێشتا بۆنی جەستە و بۆنی ژێرباڵ و ناوچە هەستیارەکانم ناخۆشە ئایا ئەو مادە دژە ئارەقکەرەوانە ئەتوانێت چارەسەری ئەم حاڵەتە بکا؟ خۆی یەکەم لایەنی چارەسەر ئێمە گەر وەکو پزیشکێکی پێست کەسێک ئەو ڕاوێژەمان پێ بکە یەکەم بڵێن line ی management ئەوەی کە لە پێشەوە باسمان کرد ئەوە هەر زەرورە جگە لەوە ئەگەر حاڵەتێکی نەخۆشی هەبێ دیسانەوە پێویستە چارەسەری بکە و لەگەڵ ئەوە بە دڵنیاییەوە تۆ هینمان هەیە antiperspirant کە دژە عارەقکردنەوەیە ئەتوانێ بەکاری بێنێ لە دوای خۆشتنەکان شەوان بەکاری بێنێ تا بەیانی. کە ئەو شوێنە وشکە عارەقە ڕژێنەکان کەمتر چالاکن، بە دڵنیاییەوە نیسبەتی عارەقکردنەوەکە کەمترەکە و ئەوانەش کە وەکو بۆنخۆشکەر بەکارێنرێ دیسانەوە توانێ سوودی لێ ببینێ بەس ئەگەر ئەوانێکی کردبێ تەوان باشتر نەکرد تۆ بۆنەکە بشاریتەوە بە ئەوە نیە بەبێ پاک و خاوێنی بۆنەکە ناخۆشتر بێ بە کەواتە هەردووکی تەواوکەری یەکن ئەم دوو پرۆسەیە، هەم پاک و خاوێنی و هەم ئەو مادانەی کە بەکاری دێن. زۆر باشە دکتۆرە ئەو بەنسبەت دژە ئارەقکردنەوەکانەوە زۆر جار ئەبینین مادە هەیە زۆر زۆر پێکهاتەکەی بەهێزە و کەسەکە بە بەردەوامی هەموو شەوێک بەکاری ئەهێنێ ئەمە زیانی بۆ سەر پێستەکە نابێت هەموو شەوێ ئەم مادە زیان بەخشە؟ خۆی لە بەعزێک هەیە پێستی هەستیارە یانی لە حاڵەتێکە کە هەموو شەوێکیش بەکاری نەهێنێ و بنباڵیش با بڵین ئەو شوێنانە خۆی هەر بە شوێنە هەستیارەکان ناونراوە ئیحتیمالی هەیە ئەم مادانە جۆرێک لە حەساسیەت، خوران یا سوربونەوەیەکی کەم، کزانەوەیەک دروست بکا. لەبەرئەوە ئەبێ یانی بزانێ جۆری پێستەکەی، بەعزێک شەریکات هەیە خۆی دایناوە کە ئەمەیان بۆ پێستی هەستیارە بێ توانێ ئەوانە بەکار بێنێ و بەپێی تەعلیماتیش بەعزێکیان هەیە ئەتوانی بڵێین. چەند شەوێک بەکارێنێ دوا ئەوە وردە وردە کەمێکاتەوە ئەوە نییە هەموو شەوێک بەکاری بێنێ بەپێی شەریکاتەکان و بەپێی پێکاتەکەی ئەتوانی بەکارێنانەکەی وردە وردە کەمەکەیتەوانێ وەکو خراپی بەس لەم لایەنەوە کە تۆزێ هەستیاری دروست دەکات و ئەوانە ئەگینا ئەوەی کە بڵێین خراپە بەعزێ کەس هەیە ئەڵێ ئەم دژە عارەقکردنانە ئەبێتە هۆکاری شێرپەنجە یان ئەلزایمەر و بیرچوونەوە ئەوانە نا بەپێی دراساتەکان کە لەسەری کراوە هیچ هۆکارێکی ینی خراپی تیانە کە بێتە هۆی ئەو جۆرە لە نەخۆشی. کاتە دژە ئارەقکردنەوەکان ئەو دەنگۆی هەیە لەسەری کە گوایە تووشی شێرپەنجەتەکە ئەساسی نییە. بەپێی بەحسەکان تا ئێستا کراوە نەخێر. زۆر باشە دکتۆر هەنێک کەس ئەو کێشەی هەیە کە لە ژێرباڵ یا ئەڵێ هەنێک کات هەستەکەم دوای بەکارهێنانی ئەو مادانە جۆرێک لە گرێ دروست دەبێ ئایا ئەمە بەڕاستی گرێ یان هەر جۆرێکە لە هەستیاری و حەساسیەت؟ خۆی لەوانەیە گرێکە ئێمە لیمفەگرێکانمان هەیە لە بن باڵا ئەگەر هەستیاری و حەساسیەتی بۆ مادەکە بووبێ لیمفەگرێکان لەو کاتەیە دروستە بێ کە هەر یعنی با بڵێن inflammation ێک شتێکە بێ لەو شوێنە وەکو دژەکردەوەیە کە گەورە ئەبێ لە کاتی بوونی ئیلتیاباتە لە کاتی بوونی ئەو هەوکردن و ئەو شتانە اعتیادیە یعنی احتیمالە بۆی دروست کە یان جاری وا هەیە بە بۆنەی shaving و لێکردنەوەی مووەکەوەیە بە دواشە یەکسەر دژە عارەقکردنەوەکە بەکارێنێ تەفاعولەکە زۆرترە بێ بۆیە ئەڵێن زۆر جار یعنی دوای موولێکردنەوەکە بەلانی کەم و 8 سەعاتی با پێ بچێ یا ڕۆژی دواتر ئەنجا بەڵێ بەکاری بێنێ بۆی ئەو تەفاعولە ڕوونەیە گەورەبوونی لیمفەگرەکان بە بۆنەی ئەوانەوە ئەگینا بڵێ ماکێکی خراپی دژە عارەقکردنەوەکە بێ نەخێر. کەواتە ئەم کەسانە ئاساییە هەر بەکاری بێنن لەسەری بەردەوام بن. ئەتوانن لەو کاتەیا کە ئەگەر نیشانەیەکی تر بێجگە لەوە یا جاری وا هەوکردنی ڕەگی مووەکانە لەو شوێنە یان حەساسیەتەکە زۆر بووە عیلاجی ئەوە وەرگرێ و دوایش ئیعتیادی ئەتوانێ بەردەوام بێ لەسەری. زۆر باشە دکتۆرە ئێمە زۆر جار کە ئەکەوینە مناقەشەوانە لەگەڵ ڕەگەزی بەرامبەرا بۆ نمونە ئێمە ئەڵێن ڕەگەزی بەرامبەر ئارەق زۆرترەکاتەوە ئەویش ئەڵێ نا فەرقی نییە ئایا ئەم شتە لە ڕووی زانستیەوە هەیە؟ پیاوان زیاتر ئارەقەکەنەوە لە ئافرەتان یاخود وەکو یەکە؟ لە ڕووی زانستیەوە لەواچە پیاوان زیاتر ئارەق بکەنەوە چونکە هەر خۆی ئێمە ئەڵێین شتەکە بێجگە لە هۆکاری بۆ ماوی ئەوانە بەڵام پیاوان زیاتر تووکنن لە شوێنە هەستیارەکانە apocrine ەکان لەگەڵ سەلکی مووەکەیە ئەکرێنەوە دەرەوە مادام تووکیان زۆرتر کەواتە ڕژێنە عارەقەکانیان زۆرترە بۆ پێش عارەقکردنەوەیان زیاترە. زۆر باشە کاتە ئەتوانین بڵێین ئێمە براوین لەم مناقەشەیە چونکە زۆر جار باسی لێوە ئەکرێ باشە دکتۆرە هەر لەسەر ئەو پرسیارە ئێمە ئێستا ئەبینین چە ئارەقکردنەوەکان یاخود بۆن خۆشکەرەکان هەیە تایبەت بە پیاوان تایبەت بە ژنان ئەتوانین بڵێن بۆنەکە پەیوەندی بە تیژی بۆنەکەوە هەیە بۆ پیاوان حەزەکان زیاتر تیژ بێ بەڵام ئایا دژە ئارەقکردنەوە کاریگەریەکی وای هەیە پیاوان و ژنانەکەی؟ خۆی بڵێن ئەو عارەقەش کە پیاوان دەری ئەکەن با بڵێین خەسترە. نیسبەتی پرۆتین و ئەو چەوریانەی کە تیایەتی زۆرترە لەبەرئەوە شەریکاتیش ئەو جیاوازەی کردووە ئەو دژە عارەقکردنەوانە تۆزە بەقوەتر دروستی کردووە بۆ پیاوان بەڵێ پێکهاتەکەی زیاترە بۆی بۆ پیاوان زیاتر کاریگەرتر بێت. دەست خۆش دکتۆرە. کاتی بەرنامەکەمان بەرەو کۆتایی ڕوا پێم خۆشە باسی ئەو بەرهەمانە بکەین کە لە لامانە. لە ڕووی زانستیەوە دکتۆرە تۆ پێشنیاری چی ئەکەی بۆ ئەو کەسانەی کە بەدەست بۆنی ناخۆشی ژێر باڵ و ناوچە هەستیارەکانەوە ئەناڵێن؟ دوو هەر هینمان هەیە دوو دانە دژە عارەقکردنەوە و با بڵێین بۆن خۆشکەرمان هەیە ئێمە هەر وەکو وتمان ئێستا زۆربەی ئەو شەریکانە کە و FDA approve ە aluminum chloride ی تیا شەریکاتی باشمان زۆرە ئێمە لێرە ناوی شەریکات ناهێنین بەڵام ئەتوانی ئەو یەکیان یەکێک لەم هینانە کە بەکارە هێنرێ دژە عارەقکردنەوەکان بە شەو بەکار بهێنرێ و لەگەڵی شابەڕۆژ هەر سپرایەک کە یان ڕۆڵەیەک ئەتوانی بەکاربێنی وەکو بۆن خۆشکەر بۆ بنباڵەکە و هەردووکیشیان بەکارێنانی ڕۆژانە ئەتیادیە و سەلامەتیشە. زۆر باشە کەواتە ئەتوانین بڵێین کەسەکە ئەتوانێ وەکو چارەسەر شەوان دژە ئارەقکردنەوە بە ڕۆژیش هەر شتێکی بۆن خۆشکەری ئاسایی بۆ ئەوەی خۆی هەست بکا کە بۆنێکی پاک و خۆشی هەیە زۆر باشە دکتۆرە زۆر کەس هەیە ئەڵێ من خۆم ئەشۆم لە ڕووی بڵین ئەها چۆن ئەڵێ پاک و تەمیزی کەسێتیەوانێ ئەڵێ هیچ کێشەیەکم نییە لە دژە ئارەقکردنەوە بۆن خۆشکەریش بەکارهێنم بەڵام هێشتا هەر هەستەکەم بۆنم ناخۆشە ئایا ئەم شتە ئەگەری هەیە نەخۆشیەکی درێژخایەن بێت و کەسەکە پێی نەزانی بێ یاخود پێست هەیە خۆی هەر بەردەوام ئەم بۆنە دەرەکات؟ خۆی جارێ حاڵەتێکمانێ ئەم بڵین ئارەقکردنەوەکە زۆر جار ئەها نەوعێک لە کێشەیەکی دەروونی بیرکردنەوەیەکی زیاتر جاری وایە شەرمەزاریە بۆ کەسەکە دروستەکە لە بەعزە حاڵەتێکە خۆی وا هەستەکە بۆنەکەی هەر هەیە. ئەو بۆنەشی لەوانەیە نەبێ یان تۆ هەستی پێ نەکەی وەکوی کە خۆی ئەگەری هەیە لایەنە دەروونیەکە بۆنەکەی بۆ دروست بکات لە هەر لە لوتیا بەڵێ بەڵێ هەر لە لوتیا وا مابێتەوە واسەکە چونکە زۆر جار بیستومانە و بینیومە ئەڵێ بۆنم هەیە بەس کە ئەو دەقەی هیچ بۆنێکی نییە ئەمە یەکێ لە خاڵەکان ئەوانی تریش کە احتیمالە ئاماژە بێ بۆ ئەوە لە پێشترا کە باسمان کرد نیشانەیەک بێ لەو یەکێ لەو نەخۆشیانە هەستەکا کە بە پاکوخاوێنەکە کۆنترۆڵ نابێ ئەو کاتە پێویستی بە پشکنین و چارەسەری پزیشکیە بێ ئەگەر شتێک لەو بابەتە هەبێ. دکتۆرە ئەو کەسانەی کە بۆتۆکس بەکارێنن بۆ ژێر باڵ وەک ئەزانین کە ئێستا ئەو شتەش باوە بۆ ژێر باڵ بۆتۆکس بەکارێت ئایا بۆتۆکس چارەسەرێکی باشە؟ چارەسەرێکی باشە لە حاڵەتێکە کە عارەقکردنەوەکەی کۆنترۆڵ نابێ بەم بڵین product انەی تر کە باسمان کرد ئێشتا هەر بێزارکەرە لە هاوینا سەرەکی دایمە جلەکانی تەڕ بووە و بۆنە ناخۆشەکەی هەیە. ئەگەر بە بڵین بۆتۆکسێکی نەوعێتێکی زۆر باش بەکاربێنی و بە شێوەیەکی زانستیانە و ڕێکوپێک بۆی بکرێ هیچ مەترسیەکی نییە لەوانەیە زۆر جار زیاتریش لە شەش مانگ ئەمێنێتەوە ئەو کەسە با بڵێین عارەقکردنەوەی کۆنترۆڵە و لە هەموو لایەنێک و ئیسراحەتی کردووە. کەواتە تۆ بۆ ئەو کەسانی بۆ نە بەم product انە سوود نابینن دواتر ئنجا باشترە کە بچنە سەر بۆتۆکس نەک مەسەلەن لە سەرەتاوە. ئەگەر ئەکەوێتە سەر کەسەکە ئەگەر خۆی بڵێین بەکاری هێناوە هەستەکا کۆنترۆڵ نابێت زۆر بێزاری کردووە لایەنە دەروونیەکەی زۆر لە ئیشێکایە دایمە بن باڵی تەڕە و ئەوانە ئێمە لەوانەیە یەکەم جار ئەمانەشی لەگەڵا بۆ دائەنێین بەعزێ جارە و لەگەڵیشا یەکسەر پێشنیاری بۆتۆکسەکەی بۆ ئەکەین ئەگەر خۆی بێوێت. زۆر باشە دکتۆرە ئێمە گەشتینە کۆتایی بەرنامەکەمان زۆر سپاس بۆ زانیاریەکانت ئەرکت کێشا و ماندوو نەبیت سپاس بۆ زۆر سپاس دکتۆرە هاوژین عەزیز پسپۆری نەخۆشیەکانی پێست و جوانکاری و لەیزەر زۆر سپاس دکتۆرە سپاس بۆ ئێوە دەستان بە هیوای ئەوەی بەرنامەیەکی پڕ زانیاریمان پێشکەش کردبن تەندروستیەکی باش بۆ هەموو لایەکتان خواتان لەگەڵ. هەر شاد و تەندروست بن خواتان لەگەڵ.